کوبنوی ام رومان تایبەت بوو بۆ پێشمەرگانەی کە لە ئەنفال و دوای ئەنفال دابراون و خیانەتیان نەکردوا. ئێمە وەکو کۆمەڵی پێشمەرگە دێرینەکانی یەکێتی نیشتمانی کوردستان ناومان کۆمەڵی پێشمەرگە دێرینەدانە بڕاوەکانی یەکێتی نیشتمانی کوردستان بوو، بەڵام لە کۆنگرەی چواری خۆمانە گۆڕیمان بۆ کۆمەڵی پێشمەرگە دێرینەکانی یەکێتی نیشتمانی کوردستان بۆی ڕێی ئەم برادەرانی تیاوە بێتەوە. بۆی جارێک کە بتوانین وەکو پێشمەرگەی دێنی خۆمان ڕێخێنەوە کە ئێمە خۆمان ڕێختەوە، جارێکە ئەتوانین لە لای کۆیکێکی بێستکەینەوە لە کەم و گۆڕەکانی خۆشمان بکۆڵینەوە. هەدەفمان یەکێتنەوەی هێزی پێشمەرگەی یەکێتی نیشتمانی کوردستان بوو لە ڕێکخراوێکە کە ناوی کۆمەڵی پێشمەرگەی دێنەکانی یەکێتی نیشتمانی کوردستان. ئێمە وەکو پێشمەرگەی دێرین دائمە لە پێشەکانی پێشەوە بی حتمەن کۆبنەوەی کەمانە بێ دەربارەی هەڵبژاردنەکان و دەربارەی ناسانی کاندیدەکانی لە هەموو سنوورەکانە وەکو پێشمەرگەی دێرین، بەڵام ئەم کۆبنەوەمان تایبەت نەبوو بە هەڵبژاردن لە داهاتوە. ئینشاءڵڵا کۆبنەوەی کاکەین و کۆبنەوەی فراوانەکەین تایبەت بە هەڵبژاردن. ئێمە وەکو خۆمان چۆن لە شاخ پێشمەرگە بووین، هەر سەربازێکە بین لە ڕیزەکانی پێشەوە بۆ سەرکەوتنی یەکێتی نیشتمانی کوردستان و ڕیزەکەی یەکێتی نیشتمانی کوردستان.